لە مانگەوە هێزەکانی پێشمەرگە جگە لە موچا مانگانە 432 هەزار دیناری ژوەر دەگرن کە هاوکاری ئەمریکا و هاوپەیمانانە. وەزارەتی پێشمەرگە لە ڕاگەندراوێکدا بڵاوی کردەوە لە چوارچێوەی ئەو پشتیوانیە دارایی کە لەلایەن هێزەکانی هاوپەیمانان بۆ هێزی پێشمەرگە دابین دەکرێت بڕیاردرا سبەی دووشەمە دەست بە دابەشکردنی هاوکاری مانگی پێنج بکرێت. دەژڵێت ئەم بڕەپارەیە لێرە بەدواوە وەک هاوکاری دەدرێت بە هێزی پێشمەرگە و هیچ پەیوەندیەکی بە موچەوە نییە. هاوکات سەرچاوەیەک لە وەزارەتی پێشمەرگە بە دیپلۆماتیکی وت ئەو هاوکاریە بڕەکەی 432 هەزار دینارە. گوتیشی هاوکارەکە پەیوەندی بە موچەوە نییە، جگە لە موچەکانیان کە لەلایەن بەغداوە دەنێردرێت ئەو بڕەپارێش وەک هاوکاری پێیان دەدرێت و سەرجەم ئەفسەر و پێشمەرگە و لیوەکان و بنکەکانی مەشق دەگرێتەوە. شاری ئارام باشترین لە کواڵیتیدا، پارکینگی ژێرزەمینی و پاراستنی ئۆتۆمبیلەکانتان لەسەر ماو گەرما، مەلەوانگە و هۆڵی وەرزشی و کلینیک و سیکیوریتی بەردەوام، خوێندنگە، کافتریا و ڕێستۆرانتی جیهانی کە بۆ ژیانێکی شایستە پێویستن بە ستاندەردە جیهانیەکان بنیاد نراون، کەشێکی ئێجگار ناوازەنە ناوەوە لە بەرزترین و پاکترین ژینگەدایە کە دەکەوێتە بناری گوێیژە بە هەشتی شار. شاری ئارام لەسەر و هەموو خەونەکانەوەیە.